بە بۆنەی 25 ی نۆڤەمبەر ڕۆژی بەرەنگاربوونەوەی توندوتیژی دژی ئافرەتان. هۆکاری هەڵبژاردنی 25 ی نۆڤەمبەر پەیوەستە بە مێژووی کوشتنی سێ خوشکی چالاکوانی سیاسی کە بە خوشکانی میراباڵ ناسراون لە 25 ی نۆڤەمبەری ساڵی 1960 بە شێوەیەکی دڕەندانە بە فەرمانی ڕەفایلی دیکتاتۆر لە وڵاتی دۆمینیکان شەهید کران. نەتەوەیەکگرتووەکان لە 17 ی ئۆکتۆبەری ساڵی 1999 بە زۆرینەی دەنگ ئەم ڕۆژەیان دیاری کرد بە ڕۆژی بەرەنگاربوونەوەی توندوتیژی دژی ئافرەتان. لەو کاتەوە ساڵانە لە هەموو جیهان چالاکی جۆراوجۆر ئەنجام دەدرێت و بۆ نەهێشتنی جیاکاری و توندوتیژی دژی ژنان ئێمە وەک ئێمە وەک ناوەندی هاوبەشی ڕێکخراوەکانی ئافرەتان و ژنان لە گەرمیان لەم ڕۆژەدا ئەوە دووپات دەکەینەوە کە داکۆکی لە مافەکانی ئافرەتان بین و کار دەکەین بۆ بەدیهێنانی کوردستانێکی خاڵی لە توندوتیژی و پێشێلکاری مافی ژنان بەداخەوە ئێمە لە هەرێمی کوردستان کە هەمیشە گوێبیستی دیموکراسیەت و پاراستنی مافی مرۆڤ دەبین بەڵام ڕۆژانە تیرۆرکردن و کوشتن و سوکایەتی و توندوتیژی دژ بە ژنان بەردەوام بەردەوامە. ئەمەش هەڕەشەیەکە کە نەک نەک تەنها لەسەر ژنان بەڵکو لەسەر ئاسایش و ئاسایش و ئارامی کۆمەڵگاکەمان بەردەوامی ئەم کارە ئەوە دەسەلمێنێت کە ئێمە لە هەرێمێکدا دەژین تاکو ئێستا مافی ئافرەتان زامن نەکراوە و بڕیارەکان لە بەرژەوەندی و پاراستنی ئافرەتان نییە. ئەمە لە کاتێکدایە ئافرەتانی ئەم هەرێمە خۆیان بە بەشێک دەزانن لە بزوتنەوەی ڕزگاریخوازی گەلی کورد و هاو خەباتی پیاوان بوونە. بۆیە ئەگەر بەرنامە و میکانیزمی خێرا و نەخشە ڕێگایەکی ورد بۆ بەرگرتن لە توندوتیژیەکان و پێشێلکاریەکان لەم هەرێمەدا بەرامبەر مرۆڤەکان بە گشتی و ژنان بە تایبەتی دانەنرێت و پاراستنی بەها مرۆڤایەتیەکان و بەگژاچوونەوەی توندوتیژی نەکرێتە کولتور و خەمی گشتی ئەوا توندوتیژیەکان دەبێتە دیاردەیەکی قێزەون و بەرۆکی هەموو تاک و کۆمەڵگا دەگرێتەوە. کۆمەڵگا بە تەواوەتی سیخناخ دەکرێت دەبێت و لە توندوتیژی ئەوسا کارکردن بۆ چارەسەری نزیک دەبێت لە ئەستەم، بۆیە بە پلەی یەکەم ئەرکی حکومەتی هەرێمی کوردستانە کە کاری جدی بکا بۆ ڕێکخراوەکان ئەم چەند خاڵەیان بەرامبەر بە حکومەت نووسیوە بۆ ئەوەی کاری لەسەر بکا. یاسا سەروەر بێت و داواکاری گشتی ڕۆڵی بەرپرسیارەتی خۆی ببینێت لەو تاوانەی بەرامبەر ژنان ئەنجام دەدرێت. دوو، چارەسەرکردنی قەیرانی ئابووری و باری گوزەرانی خەڵک کە هۆکارێکە بۆ زیادبوونی کێشە کۆمەڵایەتییەکان. سێ، تاوانباران بەپێی یاسا سزا بدرێت و یاسا دوور بێت لە دەست تێوەردان. چوار، ئەو یاسانەی کە لە پەرلەمان دەرچوونە ئەگەر پێویست بوو هەموار بکرێتەوە و یاسای نوێ دەربکرێت بۆ ڕێگریکردن لە توندوتیژی و پێویستە لیژنەی ئافرەتان و لیژنەی پەیوەندیدارەکان ڕۆڵی خۆیان ببینن. پێنج، ئەرکی ڕێکخراوەکانی ژنان و ئافرەتانە کە ڕۆڵی خۆیان ببینن و زیاتر کار بکەن بۆ وشیارکردنەوەی تاکەکانی کۆمەڵگا کە پەیوەستە کە شەش، پێویستە حکومەت بایەخی تەواو بدا بە شەڵتەرەکان و داڵدەنانی ئافرەتان و کەموکورتیەکانیان دابین بکات و خزمەتی زیاتر پێشکەش بکات. لەگەڵ ئەوەشدا کە ئێستا شەڵتەرەکان بە کاری خێرخوازی ئەڕاتە ڕێوە حکومەت هیچ بایەخێکی بۆ شەڵتەرەکان دانەناوە. ناوەندی هاوبەشی ڕێکخراوەکانی ئافرەتان و ژنان و چاالکوانی مەدەنی لە لە گەرمیان، ڕێکخراوی PDO بۆ گەشەپێدانی مرۆیی، ڕێکخراوی یەکگرتووی خوشکانی ئیسلامی لقی گەرمیان، کۆمەڵەی ئافرەتانی کوردستان لقی گەرمیان، یەکێتی ئافرەتانی کوردستان ئەنجومەنی گەرمیان، بۆردی ژنان و مەڵبەندی گەرمیان.